دوێنێ شەو گەنجێک بە ناوی غازی ئۆرەمارکی لە شیلادزێ گیرایە، لە شەرناخ وا دادگایی دەکرێتن، ڕادەستی میتی تورک کرایە، تەنیا لەبەرئەوەی هاوسۆزی هەڤاڵانی پارتی کرێکارانی کوردستانە. گەنجێک دوێنێ لە شیلادزێ ڕفێندرایە، چالاکوانێک لە ئاکرێ بردرایە لەبەرئەوەی لێدوانێکی لەگەر کەناڵێکی تەلەڤزیۆنی دایە. پێنج ئافرەت، پێنج هەڤاڵی تەڤگەری ئازادی دەستگیرکراون، دەیان چالاکوانی بادینان دەستگیرکراون، بۆ هەموو ئەمانە پارتی و ئیرادەی تێکشکانی گەلی کوردی پێیە، ئەوەی تورکیا دەیکات پارتی دیموکراتی کوردستان وەک هێزێکی پاڵپشتی دەیکات. هەڤاڵان من داواتان لێدەکەم هەر بەو چالاکیانە ڕامەوەستن، ئەوە سەرەتایەکی باشە گەر ئێوەی هەڤاڵانی ئاپۆچی چالاکی وا بکەن، بەڵام پارتی دیموکراتی کوردستان لە خۆپیشاندانی مەدەنی زۆر ناگاتن، ئەبێ بەردەوام لە ناوەندە جیهانیەکان ڕسوا بکرێت، ئەبێ چالاکی ڕادیکاڵانە لە بەرامبەر حکوومەتی هەرێم بکرێت. پارتی 75 ساڵە بەس ئیرادەی تاکی گەلی کورد دەشکێنی، بەس بە پێشداگیرکەر دەکەوێت، هێزێکە ئەوەی بەگەڵی نەکەوێ، ئەوی نەکردرێت تیرۆری دەکات، دەیگری دەیکوژی. بۆیە بمانەوێ پێش بە سوپای داگیرکەر بگرین، دەبێ یەکێک لەوانە پێش بە پارتی نادیموکراتی کوردستان بگرین. ئەو هێزە هێزێکی کۆمەڵکوژ خوازی کوردە، هێزێکی تیرۆرستە، بە چالاکی مەدەنی تێناگا. پارتی هێزێکی سۆسیال دیموکراتی ئەوروپی نییە. تکاتان لێ دەکەم بەو چالاکیانە ڕامەوەستن. ئەگەر دەتانەوێ خوشک و براکانتان لە زیندان بێتە دەرێ، ئەگەر دەتانەوێ باشوور ئەوەندە نەکرێتە کانگای میت و ئیتلاعاتی ئێران، وەرنە مەیدان زیاتر پێوەستە باشوور دابگرن. بۆیە ئێمە جگە لەوەی هاوپشتی خۆمان بۆ گەریلا، بۆ ئەو تێکۆشەرانەی لە حەفتانین دەردەبرین، هاوکات پەیمان دەدەین هەموو ئەو زیندانە سیاسیانەی ئێستا لە زیندانەکانی حکوومەتی هەرێم بە یەکێتی و بە تایبەتی ئەوەی پارتی دیموکراتی کوردستان کە ڕێژەکەی گەلێک زۆرە، لەم مانگەدا زیاتر هاوڕێیان 150 کەسی ئازادیخواز لە هەولێر و بادینان دەستگیر کراوە بێ ئەوەی بدرێنە دادگا، یەکێک لەوانە هەڤاڵ سەمیرەیە کە تەمەنی 60 ساڵە بەقەد دایکمانە، بەبێ ئەوەی بدرێتە دادگا، بەبێ ئەوەی هیچ تۆمەتێکی لێ بێ، تا ئێستا لە زیندانەکانی مەسرور بارزانی و قوباد تاڵەبانی و حکوومەتەکەی گۆڕاندایە. دووبارە من هاوسۆزی دەرەبڕم و پەیمان دەدەین ئێمە لێرە ڕاناوەستین ئەو چالاکیە، ئێمە چالاکی ڕادیکالانتر دەکەن و بەردەوامین لەگە ناوەندە سیاسیە ئەوروپیەکان و ڕۆژانی داهاتووش دەبینین. زۆر سوپاستان دەکەم. زۆر سوپاس بەرێز قادر نادر بۆ وتارەکەت.